هەریەک لە ئێمە ڕۆژانە ڕووبەڕووی سترێس و نائارامی دەروونمان بووینەتەوە، بەڵام ڕەنگە تا ئێستا بیرمان لەوە نەکردبێتەوە چۆن ئێمە خۆمان ڕزگار کەین لەو دەروونە نائارامە بەبێ ئەوەی کە لەگەڵ زۆرێک لە ڕۆژەکانی ژیانمانا بەردەوام بێت. ئەو تەکنیکانە چین کەوا لە ئێمە کات لە دەروونی نائارام، لەو سترێس و لەو خەفەت و قەلەقەی کە ڕۆژانە ڕووبەڕوومانە بێتەوە، ئێمە ڕزگارمان بێت. ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز کاروان حەمە فەرەج کە بەڕێزیان دەروونناسن ئێستا لە ستۆدیۆ ئامادەن تاوتوێ ئەم بابەتە ئەکەین. کاکە کاروان سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. سڵاو لێبێ زۆر سوپاس سەرکەوتوو بن ئیشەڵا. زۆر سوپاس بۆ تۆ. با سەرەتا پێناسەیەک بۆ دەروونی نائارام بکەین. دەروونی نائارام مەبەست لێی چییە؟ بەڵێ دەروونی نائارام ئەوەیە کە تۆ بار و گوزەرانی ژیانت بە شێوازێکی ئاسایی بەڕێوە نەچێت، واتە کاتێک کەسێ ئاساییە، دەروون دروستە لە ڕووی هەستەوە، لە ڕووی سۆزەوە، لە ڕووی بیرکردنەوەوە، لە ڕووی ڕەفتارەوە، جەستەش کە هەمووی لەخۆوەگرێت، شێوازێکی چالاکی هەبێت لە ژیانی ڕۆژانە ئەوە کەسێکی تەندروست و دەروون دروستە. لە چ کاتێکا با بڵێن دەروون دروست نابێ؟ کە یەکێ لەم حاڵەتانە تەواو نەبێ، یا بیرکردنەوەکانە بە شێوەیەکی گونجاو نەبێ، کارەکاتە سەر ڕەفتار و هەستەکانت. بە شێوەیەکی ڕاستەوخۆش جەستە لە جەستەیا دیاریەیات، سەرئێشەیە، شێوازی قسەکردنتە، ئارەقکردنەوەتە، فشاری خوێنە، یانی کارەکاتە جەستەش. بەڵێ، گرژبوونی ماسولکەکانە، کاتێ تۆ بیرکردنەوەیەکت هەیە هەستێکی خراپت بۆ دروست دەبێ، بۆ نمونە یەکێ لەوانە سترێس. سترێس چیت لێکات؟ دڵت پەلە پەلەکات، فشاری خوێنت بەرزەبێت، نائارامەبی، شوێن بە خۆت ناگری، خەوت لێ تێگەچێت، شێوازی قسەکردنت، تۆ کەسێ ئەبینی ئەڵێی هەستەکەم دۆخت تەواو نییە، دۆخی دەروونیت تەواو نییە، چی ڕوویاوە؟ کە کاتێ بۆ باسەکات ئارامییەک ئارامییەکی پێ بەخشی، واتە هەر تەعبیر کردن، گوزارش لە سترێسەکان بۆ کەسێکی نزیکی خۆت، ئەو کەسە بە شەرتێ جێی متمانەی تۆ لای بێ. خۆمان ئەڵێن دەردە دڵ ئەوە زۆر کردنێ. گرنگە لە سترێسا کەسێ جێی متمانەی تۆ بێ. بەڵام من چەند جار یانی ئەوانە ئاگادارەکەمەوە ئەو کەسە کەسێک بێ ڕوخێنەر نەبێت. چونکە کەسانی نزیکی دەوروبەری خۆت هەیە ڕوخێنەرە. سترێسەکە ئەگەر لە ئاستێکا بێ لە curve ێکا بێ با بڵێن 30% بێ ئەو ئەیگەیەنێتە 80% بۆ تۆ. ئەمە چ جای ئەوەی کە تۆ ئەگەر ڕۆشنبیریەکی دەروونی و بەرگریەکی لاوازت هەبێت. کەواتە ئەبێ کۆمەڵێک تایبەتمەندی تیابێ ئەو کەسە ئەو ئینجا کەسە قسەی بۆ بزانە بکەی. لەگەڵ کێیا قسە ئەکەیت لە کەیا قسەی بۆ ئەکەیت چیت پێ ئەڵێت ئەوانە زۆر گرنگە یانی تۆ لە هەموو کەسێ لە ئێمە لە تەجروبەی ژیانمانە چەند کەسێ لە دەورمانە تەنانەت خوشک و براش ئەو بۆ خۆی با بڵێن کەسێکە ڕوخاوە لە ڕووی دەروونیەوە ڕوخاوە ئەگەر ئەو بێ پێو ببەخشێت بڕوا بکە هیچی پێ نابەخشێ یانی جاری ڕوخانەکەی وا خۆیت دەداتێ. جاری وا هەیە کاک کاروان قسە بۆ کەسێک ئەکەی ئەبینیت ئەو لە تۆ زۆر زیاتر خەم یانی ئەڵێی هەڵەڕێژێ سەت یانی خۆزگە بە پەشیمان خۆمەوە ئەمە ئەبیتەوە. خۆ ماڵی وێران بووە ئەمانە لە ژیانە جا بێ زۆر ئاگادار بین یانی حاڵەتی دەروونی بە تایبەتی تەنانەت نەخۆشیەکانیش تۆ نەخۆشیی ئاساییت هەیە ئەچی لە کەسێکی لاوەکی پرسیارەکەیت هەنگێ زانیاری تیاتی هەر زیڕێ پێکات ئەڵێم حاڵەتی کە تۆ هەتە لەوانەیە تۆ تووشی فلان نەخۆشی بیت ئەنی سترێسێکە لا دروستەکان نازانی ژیان خەو لێ تێگەچێت تووشی خەوزڕانەبی خواردنێ بە پێی توانا نامێنێ هەڵسوکەوتت تێگەچێ لەگەڵ دەوروبەرەکە تووشی گۆشەگیرە بی قۆناغ بە قۆناغ ئەوبا بەرەو هەڵدێر و خراپتر. باشە هۆکارە دەرەکیەکان تا چەند دەورە بینە بۆ نمونە من ڕۆژی وا هەیە خۆم کە لە خەو هەڵەسم هەر ئەبینم کە ئاسمان خۆرە با بڵێن زۆر ئارامم بەڵام کە ئەبینم تەپ و تۆزەکەیە ڕێک دڵم تۆنگ ئەبێ یا هەست بە سترێسەکەم ئەڵێم ئەمڕۆش بەم بەڵێ. شێوەیە بەڕێکرێ یاخود کۆمەڵێک هەواڵ هەیە بە جا بەردەوامی یەکێ لە ژیانمانا یەکێ هەیە. خاتوون دەستت خۆش بێ یەکێ لەو هەواڵانەی کەوا با بڵێن ئەمڕۆی میدیا ئەگەر ئێمە وەکوو دەروونناس پرسمان پێ ئەکەن تکاتان لێ ئەگرین لە هەواڵی ئیخبار بە تایبەتی خۆتان پارێزن من وەکو خۆمان خۆمان زۆرە پارێزین لەوانەیە کەمترین بەرکەوتەمان هەبێ لەگەڵ هەواڵە چەند ساڵە لەمەو پێش هەر باس باسی چی بوو پەتای ڤایرۆس و ئەمە و ئەنواع هەواڵیان پێ بەخشیت ئەنواع ینی سلبیاتێ ئەوە ئێستا باوی ئەوە نەما باوی چییە؟ باوی تەپوتۆز و خۆڵە. تا 2050 ئەمە ئەبێت تا 2060 هەر یەکە هەر لە خۆیەوە هەواڵێکی بۆ وێنێ و ئەو بەخشێت. ئەگەر تۆ بە شەقامێکا بڕۆ ینی تەشبیهکە ئەم هەموو دوکەڵ و غازاتی سیارەیە بۆ دیەت تەواو هەناسەی لێبیت و هەڵی مژی تەسەورکە سیەکانت چی بەسەریەت یعنی تۆ خۆت بەراورد بکە بەو حاڵەتە ئەو هەموو میدیایە یەت لە فەیسبووکەوە لە تویتەرەوە لە ئینستگرامەوە هەواڵ تایاتێ هەواڵی نا هیچ بنەمایەک نییە کەناڵێک نییە وەکو کورسات و وەکو فڵان و فیسار تۆ محاسبە بکرێت لەسەر هەواڵێک. لە ئینستگرامە کەسێکی ناپسپۆڕە بڵاوی کردۆتەوە بە هەوەسی خۆی ئەمە بە کەڵکی ئەوەیە ئەمە خراپە 2050 ئەمە ئەبێت کۆمەڵێ سترێسێ باش. بۆ دروست ئەکا لای تۆ چ جای ئەگەر تۆ بەرگریت لاواز بێ ئەوە خراپتر. وایە. جا بەڵێ. ڕەنگە زۆر کات تۆ لە سۆشیال میدیاکانیشا نەیبینی کە بەرێککەوتنت هەبێ لەگەڵ هاوڕێیەکتا کەسێکی ترتا ئەو بۆ نموونە وات لێیە کاکە ئیتر ئەو هەواڵانەی کە خۆی بەرچاوی کەوتووە بە تۆ ئەگەیەنێ کەواتە ئەگەر کەسێک دەروونێکی بەهێزی هەبێ خاوەنی ئیرادەیەکی زۆر باش بێت ئەگەری هەیە ئەو بابەتانە کاریگەری تێنەکا کاک زۆر بە کاروان؟ کەمی. تۆ دیقەت بە ئەگەر بینایەک دروست کەیت لە بناغەیەکی پتەو کۆنکرێتێکی باش موادەکانی هەمووی چاک بن لێزمە و ڕەهێڵە و با و بارانیش بێت کاری تێ ناکا ئەی ئەو بینایانەی کە ئەیبینین لە وڵاتێکی وەکو ئەمریکایە جارێ ڕەشەبای هەڵەکا سەقفەکەی ئەبات بۆ لە وڵاتێکی کە وا نییە یانی تۆ وەرە تێبینی ئەمانە بکات کەواتە کەسایەتی تۆش وەکو ئەوە وایە چەند کەسایەتی خۆو لەگەڵیا خەریک بیت خۆ ڕۆشنبیر کەی بەردەوام وزە لەوانە وەرگری کە کەسی پسپۆڕن کە کەسن شارەزان لەوەیا تۆ بەرگریەکی ڕادەبەدەرێ بۆ دروست دەبێ ئەگەر قسەش بکا کارت تێ ناکا. یان هاوڕێیەتی کەسی با بڵێین قسە پۆزێتیڤ و قسە بەڵێ بەڵێ ئەرێنی بە بکەیت. تایبەتی ئەوی بەڕێز ئاماژەی پێیەکەی ئەمڕۆ لە یانی تۆ یەیتە دەرەوە بەیانی هەڵەستی لە خەوت سەیری ئاوێنە ئەکەی یەکەم شتێک هەیە دەست و دوموچاو تەشوی ئاوێنە ئەبینی زۆر شت هەیە یانی لە ژیانی ڕۆژانەی ئێمانە ئەبێ سوپاسی خوا بکەی کە تۆ لە خەستەخانە نیت ڕاستە لەوانەیە لەشێکی کەسێک ساغ هەیە. چەندین کەسی وەکو من و تۆ هەیە لەسەر قەرەوێڵەی خەستخانەیە و دەست یەگرن هەڵەستێ ڕاستە. ئێ باشە ئەمە سوپاسگوزارییە وێت ڕوخسارێکی جوانت هەیە. لە وڵاتێ نیت کە شەڕی تیا لە بێت. وڵاتێ نی کە شەڕی تیا بێت چەندین وڵات هەیە ماڵوێرانە و لەوانەیە لە ژێر خێمەیەکا بێت. وایە. تۆ ئەتوانی بە پێکانی خۆت هەستیت و دەموچاوت پشۆیت و ئەو پێداویستیانەی بەیانیان کە هەتە میکیاجەکەیت چییەکەیت خۆت ئامادەکەی یانی زۆر سوپاس هەیە کە ئەتوانی لەگەڵ خۆتا سوپاسی خۆتی تیا بکەیت. یانی کێشەو مەشاکیل تەبعەن هەیە لە لای ئێمەش بەڵام هەمیشە شاکر بی بەوەی کە لە من خراپتریش هەیە. قاعیدەیەک هەیە لە ژیانا قەت ژیان بێ گرفت نابێت یانی ڕاستە. تۆ بتەوێ بڵێی چارەسەری کێشە ئەکەم لە زانستی دەروونناسیا شتێک نییە بڵێی چارەسەر چارەسەر نییە لە پزیشکیە چاکبوونەوە هەیە ئیدارەدان هەیە یعنی تۆ بتەوێ بنەبڕ بیت لە سەتا سەد نابێت بەڵام لە سەتا 99 ئەبێت نیسبەتە ئەکەویتە حاڵەتێکەوە کە بڵێ دەندروست تەندروستێکی دەروونی و جەستەی تەواوم هەیە هیچ کەسێ نیەتی وەکو ئەوەی لە وشەکە لە عەرەبی ئاڵێ الکمال لله کەواتە perfect تەنها بۆ خوایە بۆ هیچ کەسێ لە ئێمە نییە بەڵام خۆ ناشکرێت تۆ ڕووبەڕووی تەنگەژە بیتەوە و وازی لێ بێنی و دەستەوسان ملکەچی بیت. باشە کاک کاروان وەک وەر ئێوە باستان کرد بۆ نموونە هیچ کەسێک بەدەر نییە لەوەی کە کێشەی هەبێ موشکیلەی هەبێ بەڵام چەندە گرنگە ئێمە ئەو کێشە و گیروگرفتانەی کە ڕووبەڕوومانە بێتەوە بە قەبارەی خۆی تەماشای کەین لەگەڵ تەواوبوونی ئەو ڕۆژە بۆ نموونە لاپەڕەی ئەو ڕۆژە داخەیت و سەر لە نوێ لە ڕۆژێکی نوێ لاپەڕەیەکی نوێ لە ژیانتا هەڵبەیتەوە بۆ نموونە زۆر ورد نەبینەوە لە کێشە و گیروگرفتەکان ئەمە تا چەنە وا کات کە تۆ بەرە بەرە لەو سترێس و دەروونە نائارامەی کە هەتبووە ڕۆژانی ڕابردوو، ئەمڕۆت بەو شێوازە نەبێ. خۆی کێشەی کێشە کە دروسە بێ بۆت دەروونناسان ئەڵێن بیرکردنەوەکەیە لێی من و تۆ ئەڕۆین بەو شەقامەیە هەردووکمان ئوتۆمبێل لە ئوتۆمبێلەکان تووشی ڕووداوێکی هاتوچۆوە بین باش. تۆ هاوارە لێ بەرزە بێتەوە زۆر حاڵەتەکە بە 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 گەورە تێ ئەگەیت منیش دائەبەزم ئەڵێم سوپاس بۆ خوا کە خۆمان سەلامەتین یانی تۆ سەیری بیرکردنەوەکەی من کە لەگەڵ بیرکردنەوەی ئەو کەسەی کە لەگەڵمایە کەواتە تۆ کە ئیکەیتە تای تەرازوویەکەوە تۆ چۆنە هەڵسەنگان و بیرکردنەوەکەی تۆ چۆنە ئەو بیرکردنەوە بڕیارت لێدات وردەبیتەوە لە کێشەکان وازی لێ بێنە بیرکردنەوەکان بەس بتوانە بتوانە ستۆپی پێ بکە لای خۆتەوە ئەوانیش تەکنیکە واتە کەسێک ئەگەر بەردەوام کێشەی هەبێ لە ژیانا پێویستە فێری تەکنیکەکان بکرێن. باش ئەو تەکنیکانە چین؟ بەڵێ ئێمە تەکنیکمان هەیە ئەگەر لە بیرکردنەوەکان بێ چەند بیرکردنەوەیەکی پێ ئەڵێن بۆ نموونە یەکێ لەوانە گشتاندن ئەڵێ مادام خۆڵە بۆرێ خۆڵە بارێ لە ژیان ئیتر ژیان لە عێراق و لە شەرقی ئەوسەتا نامێنێ کەواتە گشتاندن بۆ هەموو یەکە ئەمە یەکێکە لە هەڵە بیرکردنەوەکان. یاخود کێشەی دەوڵەتێک ئەخاتە سەر شانی خۆی، ئێ باشە من و تۆ هاوڵاتییەکین، ئەمە بە من و تۆ چارەسەر ئەبێت؟ بە من و تۆ چارەسەر نابێ. کەسی پسپۆڕ و دەوڵەت و حکومەتی خۆی هەیە و ئیشی لەگەڵا ئەکات. پێویست ناکات تۆ بیکەی بە خەم بۆ خۆت، هەمووی بگریتە ئەستۆی خۆت. مەیکە بە کەسێتی خۆت. یانی مەیهێنە ناو ژیانی. یەکێکیان ئەوەیە حەدێکی هەیە ئەڵێ یا دنیا ئەبێ زۆر زۆر باش بێت، وشکە ساڵ نەبێ قەت یا ئەوەتا ئەگەر وشکە ساڵ بێت ئەبێ ئیتر خۆشی ژیان هیچ شتێکی تیا نەبێ واتە یا بە ڕەشەی بینێ یا بە سپی حەدی وەسەتی نییە بەڵام لە ژیانیشا تەجروبەمان هەیە. هەموو شتەکان بە حەدی وەسەت بگرە سەرکەوتن بەدەستێنیت. یانی تۆ بتەوێت لە هەموو شتێکا سەرکەوتوو بی سەرکەوتوو نابیت. هیچ کەسێ سەرکەوتوو نابی. تۆ لەم کەناڵەیا چەندین بەرنامەو پێشکەش کردووە چەندین جان هەواڵ کردووە زۆر ئاساییە. چەندین جار خەڵاتیشی وەرگرتووە ئەی باسی خەڵاتەکانیش بۆ خۆ بکە. یەکێکیکە لەوانە هەڵە بیرکردنەوەکان بۆ نموونە کێشەی کەسێکیکە ئەکا بە کێشەی خۆی. واتە تۆ هەڵە بیرکردنەوەیەک هەیە بەرپرس نی لە هەموو کەسێک تۆ وەکو تاک بەرپرسی لە خۆت هاوسەرت هەیە بۆ نمونە شێوازێکی ژیانی هەیە ئەتوانی هاوکاری بکەی خوشکت برات دایکت کەسە ئەو کەسانی کە نزیکت بەڵام بەرپرس نی لە هاوڕێیەکت تووشی کێشەیەکی گەورە بووە تۆ سەبەبی بووی واتە خۆ مەکەرە جێی ئەوەوە کە بڵێی من هۆکار بووم بۆ ئەوەی ئەو تووشی ئەو ڕووداوە بووبێت. ئەمە یەکێکە لە کێش یەکێکە لە غەڵەت بیرکردنەوەکان کەوا لێکا چییە هەستی خراپ تیاتێ کە هەستەیاتێ ئەو هەستانەی یا بێتاقەتی یا خەمۆکی یا هەندێک جار ئەو کەسانی کە بەردەوام لەم ژیانە ئەژین بیر پەنا بۆ چییە بن بۆ خۆکوژیە بن. ئەم هەستی تاوانبار بوون و خۆت بە تاوانبار بوونە وەک با بڵێین لە بنیام ئەخواتەوە لە ناوەوە. بەڵێ بەردەوام بیری لێکاتەوە بەردەوام شتە ڕەشەکان ئەهێنێتە پێشەوە هیچ ئیختیارێکی باشی لە بەردەما نامێنێ پرسیش بە کەسی پسپۆڕ و کەسی ئەوانە ناکا کە دڵنەوایی باتەوە وردە وردە چۆن ئەڵێی ئەنیشێ لەسەری وەکو تەپ و تۆز و خۆڵەکە ئەنیشێ لەسەری هەتاوەکو چی ئەدات یا پەنا بۆ مادەی هۆشبەر ئەبات یەکێ لەو کێشەگەلەی ئەمڕۆ کە خەڵک پەنا بۆ مادەی هۆشبەر ئەبات چییە ناتوانێت چارەسەری تەنگەژەکانی ژیانی بکاتەوە باشە خۆ خەڵکێکی زۆر هەیە هەر ئەو کێشەیە هەیە و مادەی هۆشبەریش بەکار ناهێنێ ئێ وایە خۆ تۆ ئەو بەڵگەیە و پێیە بۆ خەڵکێک بەکاری ئەهێنێ بەڵام خەڵکێکی کە بەکاری ناهێنێ لەبەرەوەی شێوازی چارەسەری ژیانی ئەو بۆ کێشەکانی بێتوانایە و لاوازە، کەسەکەی تر بەتوانایە و بەهێزە. یان ڕۆکاتە جگەرە کێشان یان جگەرە کێشان مەشروب یەکێکە لە خواردنەوە. خۆدزینەوەکان، یەکێک لەو کێشانەی کە ئێمە لە چارەسەری دەروونییا بە کەسەکە ئەڵێین، ئەو کەسانەی دێنە لامان، بۆ نموونە تۆ ئەتەوێت ترست هەیە لەوەی بچیتە سەر کەناڵێک و لە بەردەم کامێرایا وتە بەیت. باش. زۆر کەسێکمان هەیە با بڵێن لە سۆشیال میدیایا ناتوانێت دەرکەوێت یا ناوێرێ بچێتە مۆڵێکەوە. یا ناتوانێت بچێتە ئاهەنگێکی شوێنێکی قەرەباڵغەوە ئەمانەمان هەیە و ترسانەمان هەیە یەکێکە لە قەرەقەکان فۆبیای کۆمەڵایەتیان بۆچی تووسی تووشی ئەمان نابێ بەرکە دایم لە دڵی خۆیان بەرکەوتنەکان خۆی لا ئەیات واتە ئەگەر قەرەباڵغیە لەویا بێ ئەم ناچێت کەواتە ئێمە فێریەکەین قۆناغ بە قۆناغ چۆن بچێتە ناو قەرەباڵغیەکەوە چۆن بتوانێ ئامادە بێ. کاک کاروان بمبورە قسەکەشت ئەبڕم باسی جگەرە کێشان یان ئەو زیادەڕەویە بۆ نمونە لە کۆمەڵێک لە خووەکانا هەیە لە کاتی سترێسا زۆر لە کەسەکان هەوڵەیە ئەم خووە کە پی ئارامە بێتەوە دووبارەی کاتەوە بەڵام خووەکە باش نییە ئەگەر جگەرە کێشانەکە زیاتریەکە کەسی وامان هەیە ئێستا کۆمەڵێک با بڵێن خووی سەلامەتتری هەیە وەک بۆ نمونە ڕۆکاتە زیاخۆری زۆر شت ئەخوا یاخود بۆ نمونە ئەبنی نینۆکی ئەخوا ئەم خوانەمانە هەست بە ئارامی ئەکا پەنا ئەباتە بەر ئەمانە ئەم ڕێگانە خۆی نەک تەنیا سترێسەکەم جارابێ واز لە خوەکەشی بێنە یانی کێشەکەی ئەم دوانیشە. خۆی ئەمانە ڕەفتارن کۆمەڵێ ڕەفتار بۆ نمونە ئەو کەسانی کە وەسواسن یا ئەو کەسانی کە پەنا بۆ ئەو ڕەفتارانەی بەڕێز باسی کرد نینۆک خواردن بێت جگەرە خواردن بێت جگەرە خواردن جگەرە بتەوێ و نەتەوێ لە لە یانی لە نزیکە هەستێکی خۆشە پێ بەخشێ ئەوانەی من جگەرە خۆر نیم بەس ئەوانەی کە ئاڵێ جگەرە خۆن هەستێکی پێ بەخشێ بەڵام لە دوورخایەنە لە مستەقبەلا دوای تووشی چی دەکات تووشی بۆ نمونە سیەکان تەکات نەخۆشی جگەر تەکا نەخۆشی شەراینی دڵ تەکات ئەنواع نەخۆشی مادەی هۆشبەریش هەر لەلاوە ئەو کەسانی کە تووشی واسواسی بوون واتە کاتێ ئەیەوێ شتەکان بە ڕێکی دابنرێت ڕەفتارەکە وای لێکات چیکە خۆشیەکی پێ ببەخشێ ئێمە ئیش لەسەر چی ئەکەین ئەڵێن واز لەوە بێنە شتەکان بڵاو بۆتەوە لەسەر مێزەکە با با ڕێکی مەکەرەوە یعنی ئەوەڵێ خویەک لە مێشکمایە ئەگەر ڕێکی نەکەمەوە نائارامە بم باش ئەوەی خواردنەکەی بەڕێزە باشی کرد خۆ خەڵکێک هەیە مانگێک بە ڕۆژووە بێ لە ڕەمەزانە و هیچیشی لێ نایەت ئێ ئەمە بکە بە دەرس بۆ خۆت ئەمە بکە بە تەجروبەیە بۆ ژیانت بۆ من مانگێ توانیم بە ڕۆژوو بم بگرە جەستەم جەستەم refresh بۆ زۆر زۆر سوودمەند بوو کەواتە تەجروبە ڕەفتاریەکانی کە ئێمە فێریانەکەین ئەمە یەکێکە لە ئەوانەی کە لە ڕووی ڕەفتارەوە فێریانەکەین هەندێکمان هەیە لە ڕووی فکرەوە فکرەی بۆ گۆڕین چۆن تۆ ئەگەر قەلەقیت ئەگەر سترێسێکیش زۆرت هەیە ئەزانیت ماوەیەکی زۆری خایاندووە سترێس خۆی لە خۆیا ئاساییە کاتێ لەویا حادیسەیەک ئەبینی تووشی ڕوود ترسێکە بیت هەر تاکێ لە ئێمە بەڵام کاتێ خراپە کە ژیانی لێ ئاڵۆز کات هیوا هەیە ئەڵێ ژیانم نەماوە ئەی لەو خەوم نەماوە کاتانەیە چی بکات بۆ خواردنم نەما شێواز بەڵێ دەبێ؟ هەوڵ بە نیو سەعات لە 24 سەعاتی ڕۆژانێ نیو سەعات دانێی بۆ ئەو فکرانەی کە ئەو ترسێنێ. بۆ نمونە من ئەمڕۆ لە دەوامەکەما چەند فکرەم بۆ هاو سێ فکرەم بۆ هاو یەکسەر تۆماریەکەم کەیم داناوە سەعات هەشت بۆ نۆی شەوم داناوە هەشت بۆ هەشت و نیوم داناوە نیم سەعات هەموو فکرەکان لەو کاتەیا ئەخوێنمەوە قەناعەتان بێ ئەمە تەجروبەی کەن ئەمە وەکو با بڵێن وەکو وەکو پراکتیک ئێمە بەوانەیەکەین کە جەلسەیان بۆ ئەکەین لە هەشت و نیوە کە ئەیخوێنێتەوە خۆی گاڵتەی پێیەت باشە خۆ هیچ نەبوو من هەشت سەعات هەشتی بەیانی وا بڕوام کردووە وتومە ئەمڕۆ لەوانەیە خۆڵەکە وام لێ بکات مەجالم نەبێت تووشی حادیسەیە بم کاتێ هەشتی شەوەی خوێنێتەوە هەمووی کۆکردۆتەوە خۆی گاڵتەی پێیەت کەواتە تۆ لە نەستی هەموو کەسێک لە ئێمەیە بەردەوام شتی خراپە پێیەڵێ دەرگای شوقەکە دانەخستووە لەوانەیە دزێ خۆی پیا کردبێت مناڵەکە و بەجێ هێشتووە لەوانەیە ئێستا شتێکی قوت دابێ مردبێت بەردەوام شتە خراپەکانە پێیەڵێ تۆ چۆن بتانی کۆنترۆل کە ئەو کەسانەی واسواسیان هەیە یانی ئەڵێ ژیانم لێ تاڵ بووە ئەڵێ بەردەوام شتی خراپ یەتە مێشکمەوە فکرەش نییە ینی لەسەر و فکرەکانەوە ئەو فکرەی و ئیشە پێەکە ئێمە کە دانیشین لەگەڵیانە تەمان ئەمە دوای چەند جلسەیەک دوای ئەوەی تەشخیص ئەکرێت بەڵام هەندێک حاڵەتمان هەیە با ئەومان لەبیر نەچێت هەندێک حاڵەت هەیە توندە پێویستی بە دەرمانی دەرونیە بێت دکتۆری پسپۆڕی دەرونی دانیشە دەرمانەکانی بۆ بنووسێ ڕژێنەکان چاکە زائیدەن بیرکردنەوە ڕەفتارەکان چارەسازی دەروونی بۆی چاکە. کاتێک کە کێشەکە خۆی نەیتوانی چارەسەری بکا حەتمەن سەردانی پزیشکێک یا بێگومان کەسێکی بێگومان ئەبێ پسپۆڕی پزیشک بوارەکە و بکا. پسپۆڕی دەروونی بیبینێ و چەند جەلسەیەکیشی ئەوێ ئەوە نییە کە بڵێی شتێکی زۆر قورسە توانای خۆت چەند ئامادەییت هەبێ لەگەڵ چارەسەرەکانا وایە. ئەوەندە بەرەو پێشچوون ئەبینی و دێیتە حاڵەتێکیەوە کە زۆر ئاسایە بێ و ژیانی ئاسایی خۆو بەڕێ ئەکەی. زۆر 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 سپاس بۆ سپاس تۆ کاک مەمنون کاروان. بۆ تۆ سەرکەوتوو بن بەخێر بێی. ئینشەڵا.